ئای لەبەر سەر کوڵمەی دەمرم، سپیە دەڵێی کاخەزا، لەبەر سەر سینگی دەمرم، دەڵێی بیستان و ڕەزا، دەڕوا خۆی دەلەنجێنێ دەڵێی جیسکی مەرەزا، لەبەر چیان نازانم بێ تاقەت و وەڕەزا، ئەو دونیایە بێ باڵات وەک زیندان و قەفەزا، بە نیگای چاوت مەستم لێوت بکە بە مەزا، لێوت بکە بە مەزا. ئای ئاگری بەردا لە زەرگم گۆشەی ئەو چاوە ڕەشە، لەبەر ڕوخسارت دەمرم وەک مانگی چاردەی گەشە، هەزار خۆزگەم بەو کەسەی شەوێ تۆی لە باوەشە، لەبەر ئەو زولفەت دەمرم لەسەر شانت دوو بەشە، ناوێرم پێت بڵێم ماچێ دەیکەی تای مناقەشە، هەزار ماشەڵا جوانە جوان و بێ غەل و غەشە، جوانە تازە دەگاتێ موالید 96ە، بۆ مەحمود ئیسکانی ئەو گۆرانیەی پێشکەشە، ئەو ساڵیادەی پیرۆزە بۆی دەڵێم بەنەشە، هەرچێ دژ بە مەحمودیە و بە بابەوە ڕووی ڕەشە. ئای یاری جوان و خنزیلە، چەند جوان و چەند نەشمیلە، دەڕوا خۆی دەلەنجێنێ دەڵێی بەرخ و بەردیلە، هەزار ماشەڵا جوانە مامزی چیای قەندیلە، دڵدارم خۆشەویستم ئەو دڵم مەسیر و دیلە، چی بکەم لایە دڵی شێتم لە دەستی تۆ زەلیلە، دەست هەڵناگرم لە بەعڵت خودای گەورەم وەکیلە، لەسەر تۆ عاشام لێ بکەن گشت خزم و قەوم و قیلە، دەترسێم لەسەر جوانیت تووشم بێتن مشکیلە، با بدا تۆم نەداتێ زۆر نەزان و جاهیلە، سوندم خواردێ دەیکوژم دنیا برێن قاتیلە، مەحمودی ئیسکانی ئەوشۆ بۆ خۆی وەکیلە، دووبارە بۆ مەحمودی شازە ئەو ستایلە، بۆ ئەحمەد خۆشناوی سەربەرزن بە عایلە، سیروانی خەیلانی هەر جۆرێک پێی قایلە. ئای ئەو وەختەم زۆر پێزوانی جلکی کوردی دەپۆشی، قۆڵ و باسکت هەڵدەکەی بزن و مەڕی دەدۆشی، ئەی هەی بە قوربانت بم چەند لە گڕ و لە جۆشی، زولفت وەک ماری زەنجی شەڕ بە پیاوی دەفرۆشی، هەر کەس جوانیت ببینێ تێک دەچێ بیر و هۆشی، لەو ڕۆژەوەی تۆم دیوە نەمدیوە خێر و خۆشی، ماندی و خەستە و هیلاکی یاخۆ کوێر بم نەخۆشی، سەد خۆزگەم بەو منداڵەی دەستە باوەش و کۆشی، مەحمودی ئیسکانی نەڵێی لێم فەرامۆشی، ئەو مەحمودەم خۆش دەوێ بیبینم بە دڵخۆشی، بۆ هاوکار ئەحمەدیا چەند لە گڕ و لە جۆشی، بۆ عەمە ئۆرمزگاریش مەردانە تێدەکۆشی، کاک عەمە ئۆرمزگار مەردانە تێدەکۆشی. ئای زۆر چاوەڕێی یارم بووم هەتا لە ماڵێ دەربێت، دەمگۆ بەڵکو ئەو جارە خوا بکە لەگەڵ ما بدوێت، هەتا بینیم یارەکەم لۆ قوتابخانەی دەچێت، پێم گوت زۆر چاوەڕێت بووم هەتا چاوم پێت کەوێت، ئەویش بە دڕڕەقانە یەکسەر گۆتی چیت دەوێت، دەستم گوت گۆتم دەبی زۆر جوان لە من بگریژێت، مانگی خۆری ئەستێرەی من سەرم سوڕماوە لێت. بۆ جارێک لێم ناپرسی بۆچی هەر دێمە سەر ڕێت، بۆچی هەر لێت دەڕوانم لە تەوقی سەر تا ژێر پێت، خۆ دنیا خراپ نابێ بمکەیتە دۆست و هاوڕێت، دڵڕەقیت لەبەر چییە پێم بڵێ دەنازی بە شێت، بە دڵ و گیان تۆ خۆش دەوێ زۆر دەترسێم نەگەم پێت، لەو خودایەم داوایە ببمە عەڵاڵی سەر زێت، دیم خەندەی هاتە سەر لێو گوتی هەتیوی سەر شێت، مادەم هەندە بەوەفای شەرتە منیش تۆم دەوێت. مەحمودی ئیسکانی ئەو ساڵ یادەی پیرۆز بێت لەگەڵ ئەحمەد خۆشناوی خوایە دڵیان لێک نەبێت سیروانی خەیلانی سەرچاوی من بەخێر بێت بۆ سیروان خەیلانی ئەم ئامانج یاخی بۆی دەڵێت. ئای شیلان یاری خڕ و خۆڵ مامزی چیا و دەشت و دۆڵ جوانی ئەو هام نەدیتێ لە تورکیا و لە ئیستەنبۆڵ هەرچەند جاری دەیبینم بۆی دەبم بە خاک و خۆڵ وەختە ببم بە فەرات ببڕم شاخ و دەشت و چۆڵ ناوێرم پێت بڵێم ماچێ دەست دەکەی بە بۆڵە بۆڵ ئەو ڕۆژانەت لەبیر چوو قۆڵم دەکێشای لە قۆڵ بە دوو قۆڵی و پێکەوە دەڕۆشتینە فاملی مۆڵ ئێستاش وانام دوێنی سفرەی بێ ئەمەکی زۆڵ مەحمودی ئیسکانی سەدان دێ وەکوو دەهۆڵ لەگەڵ ئەحمەد خۆشناوی ڕێی نەکەوتە چاڵ و چۆڵ بۆ ئەمە ئۆرمزیاری سەدان دێ وەکوو دەهۆڵ ئەو هاوکارەی لەبیر کەم بمرم ببمە خاک و خۆڵ بمرم ببمە خاک و خۆڵ. تۆ دڵخۆش و ئاسوودەی من غەمبار و کزومات خۆشم دەوێی بەدڵ و گیان لە یادی تۆم مەموکات بەخوای لەت وەڕز نابم ساڵێک دابنیشم لەلات جوانی وەک تۆی تێدانە شاری منارە و قەڵات ئەگەر لە ماڵێ دەردەی دنیا دێتە تەماشات ئەو گەنجانەی لای ماڵتان هەمووی دێنە سەر ڕێگات هەر کەس باڵای تۆی هەبێ بەختەوەرە لە حەیات دەست هەڵناگرم لە باڵات بۆ شێ بچی دێم لە دوات شێت و دێوانەی تۆمە ماچێکم دێ بە خەڵات ماچی سەر کوڵمت خۆشە شیرینترە لە نەبات ئاوات و ئارەزوومە دابنیشین بە ئیسرعەت تێرت لە ئامێز بگرم ماسکم سەر کوڵمی تەڵات خوا دەکات تۆ بۆ من بی ئەو کات دەگەم بە ئاوات بۆ کاک مەحمودی سکانیا بەختەوەر بی لە حەیات ئەو ساڵ یادەی پیرۆز بی قەت نەیبینم کزومات لەگەڵ ئەحمەد خۆشناوی ئەو خوایە لێکیان نەکات بۆ کاک سیروان خەیلانی دەیڵێم بە نەشەی خەپات بۆ ئەمە ئۆرمزیاری نەڵێی لە یادم دەکات لەگەڵ هاوکار ئەحمەدی بەختەوەر بێ لە حەیات شادی هاوکار ئەحمەدی قەت نەیبینم کزومات. لەبەر سەر کۆڵمەی دەمرم سپیەوە شیفی فۆجی زۆر جوان خۆی ڕازانتەوە دەچیتە بەر نەینۆکی زولفی لە خەنەی نایە لەگەڵ دەستونی نۆشی شەقەی لە کوڵمان دێنم وەک تاریق و کوڵۆشی ئارەقەی کرد لە شەرمان دەستم برد لۆ بەرۆشی پێم گوت لە دەورت گەڕێم لۆ هێندە ترسنۆشی وەکی هەولێری دەڵێن ماشەڵا جوان و لۆشی هێندە بە ناز و تیزی دەڕۆی بە کەتەلۆکی جوانی وەک تۆی تێدانە خاکی زاخۆ و دهۆکی هەر کەس ئەو قسەی لە من کا دەک بشکێ هەردوو سۆشی هەولێرت لەسەر گێڕم. تا مەنتیقەی قەسرۆشی بۆ کاک مەحموود ئیسکانی پێم نەڵێی ترسنۆشی شەرتە ئەو هات بۆ دەڵێم عاشر کا لە تیکتۆشی شاری ئەحمەد خۆشناویە پێم نەڵێی چاوچنۆشی جێ بدا ئامەز یاخی و بەند و کەلیمەی لۆشی لەبەر سیروان خەیلانی سەدام دێ وەک کڵۆشی دەتەقم وەک کڵۆشی. لەبەر ئەو زولفەی دەمرم ڕەشە وەک ڕیحانیە لەبەر ئەو چاوەی دەمرم پڕ لە کلی سوبعانیە ئەو گەرنە ساف و لوسەی دەڵێ ئاوی کانیە لەبەر ئەو مەمکەی دەمرم خڕە وەک فنجانیە لەبەر سەرسینجی دەمرم وەک شوشە و مەرجانیە زولفی وەک ماری زەنجی دایمە لەسەر شانیە بە ڕەوت و ڕۆینی دیارە شیشی سولەیمانیە هەزار خۆزگەم بەو کەسەی شەوێ دەست لەم لانیە سەتی وەک ئامەز یاخی عەشقی چاوی جوانیە ئەو ساڵیادەی پیرۆزە بۆ مەحمودی ئیسکانیە شادی ئەحمەد خۆشناوی بۆ تۆ ئەو گۆرانیە دووبارە بۆ مەحمودی با پێم نەڵێ وانیە بەخۆ بەو challenger ەی دایمە لە لوبنانیە لە قەریەی لوبنانیە. ئەو چاوە ڕەش و جوانەی دەڵێی دەنکە ترێیە لەبەر سەر کوڵمەی دەمرم خڕە دەڵێی هەرمێیە سەد خۆزگەم بەو خەناوکەی لە گەردەنی نەرمێیە دەڕوا خۆی دەلەنجێنێ هەر دەڵێی ماینی شێیە دوێنێ چاوم پێی کەوت بینیم لەو سەرە ڕێیە پێم گوت ئاوێزانت بم هەست و هۆشت لە کێیە شێوەک من بۆ دیدارت شەو و ڕۆژ چاوەڕێیە ئەو دنیایە بێ باڵات لای من سزنی سوسەیە بۆ عەمە ئۆر بزیاری دنیا دەزانێ کێیە شاد بێ سیروان خەیلانی ئومێدی زۆرم پێیە چونکا هاوکار لێرەیە وا دانیشتوە جێی لێیە لەبەر ئەحمەد خۆشناوی دەیڵێم لە وستروێیە بۆ کاک مەحمودی ئیسکانی ئومێدی زۆرم پێیە ئاوەدان بێ لوبنانی بەهەشتی هەولێرەیە هەر مەحمودی بزرکەی دایم و سەعات لەوێیە. لەبەرەو بەژنت دەمرم ڕێکە وەک عەیزەرانی لەبەرەو زولفت دەمرم ڕەشە وەشی قەترانی زولفی پەخشان پەخشانە ئاڵۆزە لەسەر شانی لەبەرەو برۆی دەمرم حەوسە وەشی کەوانی لەبەرەو مەمکەی دەمرم خڕە وەشی فنجانی ئاوات و ئارەزوومە ماسکەم سەری کوڵمانی خۆشە لەگەڵی زولبی شەوێ تا بەیانی چێ ئەمن و ئەو کچەی لێکا ڕووی ڕەش بێ وەک شەیتانی. هەموو ڕۆژێ لە زاران خۆم دەکەم بە قوربانی. دوێنێ چاوم پێکەوت لەکن ئوتێل دیڤانی، ساشی و سۆنیم لەگەڵ کرد پێم بۆ بۆ نیگەرانی. وەکی جاران نەماوی ڕەنگ زەرد و پەرێشانی، دەیگۆ سەید لەبەر تۆ سوێن لە خۆم بە قورئانی. کەینێ لێ خوازبێنی ناخۆشە چاوەڕوانی، ئەو چاوانەی ماچ دەکەم مەردە سیروان خەیلانی. ئەو ساڵیادێ پیرۆزە شاد بێ مەحمودی سکانی، لەگەڵ ئەحمەد خۆشناوی بژین بە شادومانی. دووبارە بۆ مەحمودی مەردی و لە مەردەکانی، لە بەغدایێ لێم ونبی دەتبینم لە لوبنانی، دەتبینم لە لوبنانی. ئای دەوای دەردم مەرزیە نازی لەسەر عەرزیە، هەزار ماشەڵا جوانم گوڵی هەر چار وەرزیم. ئای دەوای دەردم مەرزیە نازی لەسەر عەرزیە، هەزار ماشەڵا جوانە گوڵی هەر چار وەرزیە. هەرچەند جاری ناز دەکا ئەمنی لە تاو لەرزیە، دەڵێم ماوێ زانت بم بەسیا و لوت بەرزیە. چارەی دەردی من ناکەن هەرچی عەبوو دەرزیە، جارەک ئارەقەی گەرنیم بە لێوم نەمەرزیە.